کوڕی ئاسمان. مۆبایلەکەم شکاوە. هێندەی دەهێنم و دەبەم وا بە سانایی بەرنامەی گووگڵ ئێرسم بۆ نابێتەوە. نێتەکەم باڵانسی تیا نەماوە. دەی توخواتان گەر هەتانە بۆم بپرسن. داخۆ ئەدرێسی خانەی فڕێدراوان، بێنەوایان، بێ ناسنامان دەکەوێتە کوێی ئەم شارە تەڕەوە؟ دۆش دادەمێنێ بۆ واقت وڕماوە. ئەم پرسینەی من حەپەسانی ئەوێ؟ ئاخر دەی منیش لە پێڕی بێ ناسنامەکانم. نازانم لە نەسلی کامە خاکم و کامە بستە خاک لانەی منە. ئێستەش نازانم. خۆ بەندی من بۆ کامە گۆشتە و قوژبنی ئەم جیهانەیە؟ ئایا تۆ ئەزانی پەیکەری من لە پێکهاتەی کامە خاکە؟ چەرخی فەلەک بۆ کامە دیوی جیهان ڕووی سوڕاندووم؟ من هیچێ لەمانە نازانم هیچ. بە حەکایەتی خوشکە گەورەکەم کە ئێستا بە دیار پێنج مناڵی هاروهاجەوە ئاوازی پیربوون ئەچڕێ، دایک و باوکمان تۆوی ڕەکی منیان لە شەوێکی تەم و مژاوی نێو پاپۆڕێکی کۆن لەسەر دەریا چاندووە. هێشتا دەنگی گرین و قیژەی بەچکەییم بە تەواوەتی نەبیستراوە بە ئاسمانەوە. لە نێو فڕۆکەیا ناوکی مناڵیم پچڕێنراوە، بڕاوە. ئەرێ بە دەستووری هەر دین و ڕاڕەوی هەر فەلسەفەیە بێ ئەو کە من کوڕی دەریام یان کوڕی ئاسمان. سۆراغی ئەم وەرامە لای چ کاهین و فەیلەسوفێ بکەم؟ هێندەی گەمە لە نێو گۆڕەپانی ئەم زەمینە هەکەم لە هیچ شوێنێ لە یاریکردن پێکم ناکەن. ئاخر ناحەقیش نین. منێک نە گۆڵچی، نە بەرگریکار، نە هێرشبەرم، بە کەڵکی چ دێم؟ هێندە ئەگەڕێم لە هیچ خاکێ خاکێکی شۆڕەکات بێ یان خاکێکی تڕاویلکەیی، نا، خاکێکی وەرزێری بگرە نەوتاویش بێ، ناسنامەی خۆم نادۆزمەوە. من لە نێوان ئاسمان و دەریا لەسەر خاک ون کراوم. ئەڵێن نامۆیە، قەبووڵمە. ئەڵێن غەریبەیە، قەبووڵمە. لێ تاوێ بێکەسە ئەژنەوم، ئیمان لە کەللەما نامێنێ. قەبووڵی وتنی بێجێیەش ناکەم. ئاخر ئەوانەی ئەمانە بە من ئەڵێن، هێشتا خۆیان نەناسیوە. ئەی چۆن ئەوانی دی ئەناسن؟ ئەوی غەریبە هەموو کوچەیەکی دنیا کۆڵانەکەی ماڵی ئەوانە بێ جێ ئەوەیانە یەک جێ بە هەموو جێ زانێ بەڵام غەریبە هەموو جێ بە یەک جێ زانێ خۆ لە جیاوازی ئەمانە حاڵی ئەبی تەنیا و بێکەسیش نییە بێکەس ئەوەیانە لە لەدایکبوون تا مردن تەنێ بە یەک ڕەنگە بینێ یەک دەنگە بیستێ پێستی بەر پێستی نەژادێکی دی ناکەوێ. من کوڕی ئاسمانم من کوڕی دەریام لە بەینی هەور و ئاو و لەسەر خاکا فڕێدراوم ون کراوم داڕزاوم داڕزاوم.